سڵاوان لە قوتابیانی بەڕێز، ئێوە ڕیکۆردی وانەکانی شیکاری ڕاهێنانی جێناوی پرس لە ڕێزمانی کوردی پۆلی نوێی بنەڕەتی. لە ڕاهێنانی یەکەمەوە دەست پێ دەکەین. ڕاهێنانی یەکەم دەڵێ ئەرکی جێناو پرسەکان لەم ڕستانەی خوارەوەدا دەستنیشان بکە. چەند ڕستەکی دایتەمە جێناوی پرس تێدایە، دەڵێ ئەرکیان چییە؟ ئەمەش دێین دەستنیشانیان دەکەین. خاڵی یەکەم دەڵێ قوتابیان چیان لەناو باخچەکەدا بینی؟ کێ کاری بینینەکەی ئەنجام دایە؟ قوتابیان. قوتابیان ئەرکی دەبێتە بکەر. کێ ئەرکی دەبێتە بەرکار. خاڵی دووەم کێ نەخۆش کەوت؟ کاری نەخۆشکەوتەکە چی ئەنجامدا؟ وشەی پرسی کێ، کەواتە ئەرکی بکەرە. ئەو ڕستەی دیکەیان چ کەوتە خوارەوە لە وزاری هاتبووە، چ کەوتە خوارەوە دەگو وشەی پرسی چ ئەرکی چییە؟ ئەتوش دەڵێ ئەرکی بکەرە. خاڵیش تر ڕەخنەکەتان چییە؟ ئەها ئەوە چی پێشی کاری ناتەواو هاتیە، یەکەوە سەر دەبێتە تەواوکەری کاری ناتەواو. ڕستەیەکی تر دەڵێ نەرمین کچی کێیە؟ تەمەشا کاری ناتەواومان هەیە، کێ پێش کار ناتەواو هاتیە؟ ئەتوش دەڵێ مامۆستا تەواوکەری کاری ناتەواوە، ئەمنیش دەڵێم ئافەرین غەڵەتت کرد. ئەی لۆ مامۆستا کاکم بۆیە پێش کار ناتەواو هاتیە؟ بەس ها ی لە پێشە ی، ئەدی حساب لۆ یەکەی بکە جارێ دەبێتە دیارخەری ناوی کچ، کەواتە کێ دیارخەری ناوی کچە؟ کچی کێ، کچی کێ پێکەوە دەبێتە تەواوکەری کاری ناتەواو. کاکی خۆم عەزەلەت نەبی. ڕستەیەکی تر دەڵێ ئێوە گۆشتی چی دەخۆن؟ ئەها وشەی پرسی چیمان هەیە لە وزاری هاتبووە، مادەم ی لە پێشاتیە دەبێتە دیارخەری ناوی گۆشت. ئەوە ڕاهێنانی یەکەم بوو. ڕاهێنانی دووەم کتێبەکەت لە چێ وەرەگرت، چەند داواکاریەکی لەمە هەیە ببورن. یەکەم، بکەری ڕستەکە دیاری بکە. کتێبەکەت لە چێ وەرگرت یانی چ؟ یانی تۆ کتێبەکەت لە چێ وەرگرت، تۆ کارەکەت ئەنجام داوە. بەڵام لێرەدا تۆمان هەیە، هەیتمان ناوەڵە تۆ نەهاتووی، ئەو تآ نوێنەرایەتی تۆی دەکات. باشە تۆ بە خۆی ناتی نوێنەرەکەی نادێت، کەواتە دەڵێن چ؟ دەڵێن پیتی ت دوای کتێبەکە ئەو جێناوی لکاوە بۆ کەسی دووەمی تاک، هەروە ئەرکی بکەرە. خاڵێش تر کێ جێناوی پرسە، ئەرکی چییە؟ کتێبەکەت لە چێ وەرگرت؟ چی لە پێش هاتە؟ ئەها لێی لە پێش هاتە، ئەمرازی پەیوەندی یەکەو سەر دەبێتە تەواوکەری بەیاریدە. سێیەم، کتێبەکە شی بکەوە، دەڵێین ناوە تاکە ناسراوە گشتیە بەرکارە. چۆن بزانین ناوە؟ چونکە ئەکەی وەرگرتیە. چۆن بزانین تاکە؟ لەبەرئەوەی دەڵێین کتێبەکە، ناڵێ کتێبەکان. چۆن بزانین ناسراوە؟ لەبەرئەوەی ئەکەی وەرگرتیە. هەروەها گشتیشە لەبەرئەوەی دیاری نەکرێت جۆرە کتێبێکە. هەروەها بەرکارە. بۆ منە چۆن بزانم بەرکارە؟ بیکە پرسیار، دەڵێم تۆ چیت لە چێ وەرگرت؟ دەڵێ کتێبەکە. کتێبەکە دەبێتە بەرکار. چوارەم، کارەکە چ جۆرێکە؟ کاری ڕابردووی نزیکی ڕاگەیاندنە، تێپەڕە، هەروەها داڕێژراوە. وەرە با لۆی بگەڕێینەوە. ها وەرگرت، باشە وەرگرت بیکە نەرێ، وەرنەگرت مادەم بەنەی نەرێ کرا کەواتە ڕابردووە. دەست چاوگەکی وەرگیرا بزانم دەزانی؟ ئافەرین، لە چاوگی وەرگرتن وەرگیراوە، بەس نونەکەمان لێ لادایە. هەر کاتیش بەس نون لە چاوگ لا بدەین ڕابردووی نزیکمان لۆ دروست دەبێت. هەروەها تێپەڕشی چونکە بەرکارمان هەیە. پێنجەم، کار ڕستەکە بکە بەڕانەبردوو ڕاگەیانە ڕستەکە بنووسەوە. ئەمەش دەڵێن کتێبەکە لە کێ وەردەگریت؟ ئەوە کردمان بە ڕانەبردووی ڕاگەیاندن. ڕاهێنانی سێیەم، وەڵامی ڕاست هەڵبژێرە. خاڵی یەکەم، کێ نەخۆش کەوت؟ کێ ئەرکی چییە؟ ئەرکی بکەرە. دووەم، چ کەوتە خوارەوە؟ چ ئەرکی چییە؟ دەڵێین بکەرە. سێیەم، دوێنێ کێت بینی؟ کێ ئەرکی چییە؟ ئەرکی بەرکارە. ها تئەکە بکەرە، ئاگەدارە باشە، ئەو تئە بکەرە. چوارەم، ناوت چییە؟ وشەی پرسی چی ئەرکی چییە؟ توش دەڵێی مامۆستا تەواوکەری کاری ناتەواوە. بۆچی؟ ها پێش کاری ناتەواوی بزوێنی کورت هاتووە. پێنجەم، بۆ پرسیارکردن لە کەسێک بەکاردێ. گوتمان ئەگەر بۆ پرسیارکردن لە کەسێک بەکاربێ ئەوە وشەی پرسی کێ بەکاردێن. ئەگەر بۆ شت بوو وشەی پرسی چی بەکار دێنن یاخود چ. خاڵی شەشەم، کێ بینرا؟ کێ ئەرکی جێگری بکرا؟ ئەخر مامۆستا کوم زانی کوت زانی ڕامان هەیە لە کۆتایی ڕستەکەی، مادەم ڕامان هەیە ئەوەی لە یەکەم دەرچ دەبێتە جێگری بکە. خاڵی حەفتەم و کۆتایی، پێنووسی کێی بەکار هێنا؟ کێ ئەرکی چیە؟ دڵی مامۆستا مادەم ی لە پێش هاتێ کێ ئەرک دەبێتە دیارخەری ناو. ئەوە ڕاهێنانی سێیەم و کۆتایی بوو. لە مەلزەمەکەم کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن دانراوە کە سەرجەم پرسیار وزاریەکانی ساڵانی ڕابردووە بە هی ئەمساڵیشەوە کراوە بە هەڵبژاردن بۆ جەنابت دانراوە و لە دوای پرسیارەکانیش ئاگدار وەڵامەکە دیاری نەکراوە لە کۆتایی پرسیارەکانیش ئەها تەمەشاکە هەموو پرسیارە لە کۆتایی پرسیارەکان وەڵامەکەی دانراوە ئەوەش وەڵامەکانی لە ڕێگەی خشتەیەکەوە دانراوە بۆ منە پرسیاری 25 وەڵامەکەی ئەلف ڕاستە. لێرەدا هاتینە کۆتایی بابەت شیکاری ڕاهێنانەکانی جێ ناوی پرس. تا record ێکی تر و وانەیەکی تر هەر شاد و سەرفراز بن. السلام علیکم و رحمە اللە و برکاته.